دەستان خۆش بێ بەڕاستی ئەم خولی کردەوە مامۆستا دیمەن چونکە ئێمە سەرەتا کە هاتین هیچ شتێکمان نازانی ئێستاکە زۆر شت فێر بووینە و لەسەر دەستی ئەوە بەڕاستی دەستی خۆش بێکردنەوەی ئەم خولانە بۆ هەموو کەسێک گرنگە نەک هەر بۆ ئێمە هیوادارم ئینشەڵا بەردەوام بن و خوای گەورە جەزای خێری باتەوە ان شاء اللە. کردنەوەی ئەم خولانە بۆ هەموو ئاستێک گرنگە نەک هەر بۆ ئێمە چونکە ئێمە سەرەتا کە هاتین بۆ ئێرە هیچ شتێکمان نازانی مامۆستا دیمان بەڕاستی لەسەر دەستی ئەو زۆر بە جوانی فێرمانی کرد. ئێمە وەکو لقی چەمچەماڵی ڕێکخراوی خوشکان و بەشی سۆمای چاوان ڕێکخراوی سۆمای چاوان هەستاین بە کردنەوەی خولی دورمان بۆ خوشکان و دایکانی سنوورەکەمان و لە بەشی سۆمای چاوان بۆ بەشی بێ باوکان بڵێین بۆ دایکیان بەشداریان کردووە، هەندێکیان بەشداریان کردووە لە خولەکە بەبێ بەرامبەر و خوشکان و دایکانی تریش وەکو بڵێن ئاسایی ئەوانیش بەشدار بوونە لە بڕین و دوورینی جل و بەرگی ئافرەتان و مناڵان کراسی کوردی و مەکسی و جلی مناڵان هەموو بەشدار بوون لە خوای گەورە بەزیاد بێ ئەمڕۆ کۆتایی خولەکە بوو هەموو بە سەرکەوتووی کۆتایی هات.